مێژووی دارە سوتاوەکە. بۆچی پێدەوترێت دارە سوتاوەکە؟ دارە سوتاوەکە بۆ گۆڕەپان و مەیدانە گەورە کۆنە دەوترا کە دەکەوێتە دامێنی گەڕەکی کانێسکان. مێژووی ئەم دەشتە زۆر کۆنە و بەیەکێک لە کۆنترین دەشتەپان و ڕێک و تەختەکانی شار ئەژمار دەکرێت. دارە سوتاوەکە لەسەر و مزگەوتی گەورە دەست پێدەکات تا دەستپێکی شەقامی قەنات. لە کۆندا دەشتێکی چۆڵ بوو، جگە لە چەندار و دەوەن و کانیەک هیچی تری لێ نەبوو. لەبەر جۆری گڵ و نەرمی خاک و ڕێکوپێکی و تەختی زەویەکەی لە دەورانی عوسمانی و ئینگلیزدا مەیدانی ئەسپسواری و مەشقی سەربازی بوو. ساڵانی پەنجاکان چەند باخێک لەو شوێنە دروستکرا، بەڵام کانی دەوروبەری وشکی کرد. زۆر هەوڵیاندا لە کانیەکەی کانێسکانەوە ئاوڕاکێشن بۆ باخەکانی دەوروبەری، بەڵام کارێکی قورس بوو چونکە کەمێک لێش بوو کاری زۆری دەویست، بۆیە ئاویان لە کارێزەکەی مەجید بکەوە بۆ ڕاکێشە کە ئەو کات کارێکی ئاسانتر و خێراتر بوو. لەبەر ئەوەی لێژایی و سەربەرە و خوار بوو، ئازوو گەیشتە دامێنی باخەکان. ئیتر تا کۆتایی شەستەکان باخەکان نەمان و دوای ماوەیەک چەندار فرۆشێک لە مەیدان و گۆڕەپانەکە کڕین و فرۆشتنیان بەداردەکرد و کردیانە شوێنی بازرگانی کردن. لە ساڵانی نەوەدەکانیشدا دارە سوتاوەکە ببوو بە مەزادخانەیەکی گەورەی کۆنە فرۆشی و هەرزان فرۆشی و هەتا ئێستاش. دەوروبەریشی ببوو بە پیشەوەری دەستی و شوێنی پەنچەرچی و کاری فیتەری. ناومەیدانەکەشی ببوو بە شوێنی ڕاوەستانی پاسی چەند هێڵێکی گەڕەکەکانی شار. هەرچەندە لە ئێستادا بە هیچ شێوەیەکدار لەو مەیدانە کڕین و فرۆشتنی پێوە ناکرێت، بەڵام هەر بەناوە کۆنەکەیەوە بانگ دەکرێت و تەنانەت لە پێشی پاسەکانیشدا نووسراوە دارە سوتاوەکە. ناوی پێشتری دارە سوتاوەکە چی بوو؟ دارە سوتاوەکە پێشتر پێیان دەوت مەیانی دارفرۆشەکان، یان مەیدانی دارەکە، یان مەیدانی دارەسپیەکان. جۆری دارەکانیش زیاتر داری سپیدار و چنار بوون، واتە کڕین و فرۆشتن بەداردەکرا. زۆربەی دارەکان بەسەرپشتی ئەسپ و گوێدرێژەکان لە شار باژێرەوە دەهێنرانە مەیدانەکە. نرخی هەر دارێک دەفلس بوو. زۆربەی فرۆشیاران کوخێکی پچووکیان دروست کرده بوو لە شێوەی دوکانێکی پچووک. سێبەری دارەکان زۆر فێنک بوو، بە تایبەت لە وەرزی هاویندا. منداڵانی ئەو گەڕەکە زۆربەی یاری و ساتە زێڕینەکانیان لەوێ بەسەر ئەبرد. لەبەر چڕی و پڕی دارەکان یاری چاوشارکیان لێدەکرد و خۆیان تێدا ئەشاردەوە. دارەکان کە لە تەنیشت یەکەوە هەڵدەچندران زۆر سەخت و ترسناک بوون، لە شێوەی کۆڵانی تەنگەبەر و باریک باریک بە تەنیشت یەکەوە بوون. بۆچی پێی دەوترێت دارە سوتاوەکە؟ شانە و هێزە نهێنیەکانی شۆڕش ئەو کات هەموو شەوێک چالاکیەکی گەورەیان لە شاردا دەکرد و گورزی گەورەیان لە دام و دەزگا و کەسەخوێن ڕەژەکانی بەعز دەدا. هەر کار و چالاکیەک دەکرا زۆرجار بە نهێنی خۆیان لەناو ئەو دارانە دەشاردەوە و بە ئاسانی خۆیان قوتار دەکرد. زۆرجار چەک و تەقەمەنیەکانی خۆیان لەوێدا دەشاردەوە چونکە زۆر چڕ و پڕ بوو، بە ئاسانی مرۆڤ لەوێدا وەندە بوو. ساڵی 1970 لە شەوی هینیدا و لە وەرزی هاویندا قوات خاسە، واتە هێزێکی تایبەت ئامادەکراو بۆ لەناوبردن و سوتاندنی ئەو دارانە بە هێزێکی زۆرەوە. هەڵیان کوتایە سەر مەیدانی دارەکان و گەڕەکی کانێسکان. چەندەبەیەکی بەنزین و نەوتیان بە دارەکاندا کرد و ئاگریان بەردایە سەرجەم دارەکان و هەموویان سوتاند. چەند دەنگێک لەناو دارەکان دەبیستران کە دیار بوو چەک و تەقەمەنی شۆڕش بوو لەوێ شارجا بوونەوە. زەرەر و زیانێکی زۆر بە کاسبکارانی ئەو مەیدانە کەوت. هەروەها زەرەرێکی گەورەش بە خانووەکانی دەوروبەری کەوت و هەموویان لە ترسان ماڵیان بەجێهێشت. خەڵکەکە شتومەک و کەلوپەلەکانیان لەگەڵ خۆیان پێچایەوە و بەو شەوە دەربەدەر بوون. زۆر لە دانیشتوانی ئەو گەڕەکە و ئەو شارە بەو شەوە هەوڵێکی زۆریاندا هەتا ئاگرەکە خامۆش بکەن و بیکوژێننەوە، بەڵام بە هیچ شێوەیەک نەتواندا تەنانەت شتێکی پچووکیش بکرێت. ئەو دیمەنە بۆ خۆی مەنجەنیق و دۆزەخێک بوو، بڵێسەی ئاگرەکان لە دوورترین شوێنی شار دەبیندرا. ئیتر خاکی مەیدانی دارەکان بوو بە پارچەیەک ڕەشایی و ڕەژوو. بۆچی بەعز مەیدانی دارەکانی سوتاند؟ دەوڵەتی عێراقی و حزبی بەعز بە بیانووی ئەوە ئاگری بەردایە ئەو مەیدان و گۆڕەپانە، گوایە جێگای مەترسی و دڵەڕاوکێیە و پێشمەرگا ئەوەیان کردووە بەلانەی خۆحەشاردان و خۆشارنەوەی خۆیان و لەوێوە دەتوانن باشتر گورز لە حزبی بەعز بدەن. ئیتر هەتا کۆتایی هەشتاکان بە مەیدانی دارەکانیان ئەوت دەشتەکە. لە دوای ڕاپەڕینیشەوە ناوی گۆڕا بە دارە سوتاوەکە و هەتا ئێستاش هەر دارە سوتاوەکەیە. Thank you.
بی ام سی بو همو بینره.